دەستخۆش دەنگە خۆش بێ دەستپەنجە ئێوەش خۆش بێ زۆر بەخێر بێ سپاس خێران باش بێ بەخێر زۆر زۆر سپاس جا خۆشەویستان ئەمڕۆ دەنگێک لە خانەقینەوە لەگەڵمانایە خات و زێنوێ ڕاوی هونەرمەند و گەرانی بێش و دوو گەنجی خۆشەویستیش کاکە سەفین محەممەد و کاکە ڕۆژازات هەرێکیان بە کەمان و بە پیانۆ لەگەڵمان بەشدارن بە بەخێر بێ سەرچاوان سپاس بە ئامادەبوونتان زینوێ زۆر بەخێر بێ خێراندار بی وەخێر هاتی وەخێر هاتی چۆنی خاسی من فرە خاستم ئێوە خاستن بەخێر خێراندار بی خات و زینوێ لەکوێوە دەست پێ بکەین چەندێکە هەستەکەی دەنگە خۆشە کێ یەکەم جار پێی وتی دەنگە خۆش یەکەم جا کە پێوتم دەنگت خۆشە مامۆستایەکی خۆم بوو لە قوتابخانە لە دوای ئازادکردنی شاری خانەقین ئیتر من ئەو کاتە لە پۆلی دوی سەرەتایی بووم هەر ئەو کاتە بەرنامەی کورسات هاتم بەرنامەی خنجیلە و ژیکەڵە بوو ئەیتر گۆرانیم وت منیان زۆر زۆر بەدڵ بوو مامۆستاکەشم کە گوێ لە دەنگی من بوو وتی وانەیەکی تایبەت ئەبێت لێرە ئیتر تاوە خانەقین ئازادە وانەیەکی میوزیکیمانە بێت هەر خۆت گۆرانەکان ئەڵێ ئیتر تقریبان 6 ساڵ 7 ساڵ بووم ینی بەرنامەی خنجیلۆژیکەڵە بوو هۆکارەوەی کە تو دەرکەڵە ئێمە خۆشبەختین ئینشاڵڵا بەرنامەی ئەوەندەی تر دەرەکەوێت و دەنگ دەڕوە ئومێدەکەین دەنگە خۆش بێت خات و زینوێ پێم بڵێ زیاتر بوون حەزەکەی گۆرانی کام هونەرمەندانە بڵێیتەوە زانین ئێمە وەکو کورد خاوەنی چەندین هونەرمەندی زۆر بەتوانە و دیاربوون ئەگەر چی ڕەنگاندێکیان لە ژیانی شانەمابن بەڵام تۆ وەکو خۆت حەزەکەی گۆرانی کام هونەرمەند زۆرتر بڵێیتەوە من گوێ لە هەموو هونەرمەندەکان دەگرم بێ جیاوازی بەڵام کاتێک هونەرمەندێک دادەنێم دیاری دەکەم بۆ ئەوەی تەمرینی خۆمی لەسەر بکەمیان بتوانم گۆرانی ئەو بڵێمەوە حەقێکی تایبەت بدەم بەو گۆرانیە ئەو گۆرانەی کە من زیاتر گوێ لێگرم زیاتر ستایلی چۆن بڵێن یارسانیە سۆفیگەریە کەم بەلای عاشق و شتەوە دەڕۆم هەمیشە ئەو گۆرانە ناڵێ بەڵێ چی ئەڵێ بۆ مەی ساتوان کێمان لێبێ هەر بە حیقێنە بێ میوزیک ئیکۆتێ برادران ناتوانی کوێک شەبەرێ یارای و پیغانریامان ولا پیغمبرانت و دو نقطه قوانم ولا قلندرانت و دیدار دوست نازنین ولا دیم روشن کی و ظلمات تنگ عزیزم ولا نجاتم بده هرگیانکم و چاوکم روحکم ولا نجاتم بده دەنگە خۆش بێ زۆر تایبەت زۆر لە گۆرانی بێژە دیارەکان بۆ ئێمە خوددادا علیمان هەیە حەسەن هەیە ئازاد خانەقینیمان هەیە زۆرمان هەیە مامۆستا حەسەن هەیە ئەسمانە لێرە سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هەیە یعنی ئەمانە کاریگەری کامیانە لەسەر یعنی زیاتر حەزەکەی گۆرانی کامیان زۆر بڵیتەوە هەمویان خۆشن هەمویان تایبەتن ئێمە هەروکو بەعایلی زۆر زۆر تێکەڵین ئەو کاتە سندیکای هونەرمەندان لە خانەقین کە باوکم بەڕێوەبەری بوو ئیتر هەمویان کۆ دەبوونەوە منش لەگەڵیان دەچووم ئازاد خانەقینی سادون کاکەی حەسەن هەیەز بەرزانوها بێ جیاوازی ینی هەمیشە هاوکاری یەکتری بوون بۆ ئەوەی بۆیە ئێستا شەر ئەو میوزیکە جوانە ماوەتەوە زۆر باشە جا ئێمە ئەمڕۆمانەوەی زۆرترین میوزیک و گۆرانیمان گوێ لەوێت بە دەنگی تۆ کەمترین قسە بکەین ئەتوانی گۆرانیەکی هونەرمەند حەسەن هەیەسمان بۆ بڵێ بەسەر خۆش داواکاری وەڵامیان داواکاری فەرموو صدای گوشم چمای
جانی جکم هوتیای دوست توام لجاو چی گشت کن صدای قصه گن دوست دروزن جیزن گولی ملکا ورو بزن هیما آل گوشم هدن دیگو غدر جاران توهی خیگو لجوی سه سال عشق رنجارو سرم چرمی بیورشم تانپو تازه دل جارانم توی تازه وکم میل جارانم اگر شهید بیدرا قطرگ آوام بای داوای بکی بیشی و سواو شرط دی و پیت قد باور نکم بوما الوانیش لیوتر نکم بیش نپیم دوست حالکو یا سیمانگان مزی بیش نپیم دوست حالکو یا سیمانگان مزی دیری بالای کشتیسم ای دلمال بردسی قومگان گیان خودان بیش نپیم دوست مالکو یارگم مالکو چومسم مالکو هی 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 هو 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 هی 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 هو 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 Çapkam hayran cümbüy Diri balay kuştesem Çapkam hayran cümbüy Kavmagan Gyan khodan Biş napim kusım alaku Yaragay malaku Çavmasım malaku Hey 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 Ho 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 Hey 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 Ho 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 دەنگە خۆش بێ زینوێکیان دەست پەنجەی ئێوەش خۆش بێت ماندوونە بن سپاس سڵاو ڕێز و خۆشەویستی من مۆمەسا حەسەن هەیاس بە خانەقین ئەگەر بڵێن خۆشتانە بڵێن خۆشتووە خۆشدان توین خۆشدان توین خۆش داتوانین هەموو خانەقین خات زینوێ خۆت ئێستا سەرقاڵی چیت من چی ئێستا تەواو کردووە خوێندن کۆلێژی هونەرە جوانەکانم تەواو کرد بەشی میوزیک زۆر بێجگە لە شعر نووسین و وێنەکێشانم تقریباً بۆ ماوەی 12 ساڵە دەچێت لە ناو ڕاگەاندنی ئیشەکەم ڕادیۆیەک هەبوو لە خانەقین کە خزمەتی دەکرد بەڵام ئێستا بەداخەوە داخراوە لە بەرباری ئەمنی شارەکە ئێستا خۆم زیاتر گرنگی بە ڕاگەاندن دەدەم زۆر باشە دەست خۆش بێت باسی شەبیرمان نەچێت شاریشی پێ بڵێ پەیمانگەی هونەرە جوانەکان بەشی میوزیکیشی لە 2005 فیلمێکی سینەمایی هەبوو لە نەرویج نمایش کرا بە ناوی ژیانی ڕۆژنامەنووسان لە کوردستان ئەوش خۆشبەختانە یەکەمان هێنا من و خوشکەکەم پاڵەوانی ئەو فیلمە بووین
زۆر باش ینی هەموو کایەکانی هونەرێکی باشە زینوێکیان باس لەوە کرد و پەیمانگەی هونەرە جوانەکانت تاوا کردووە بەش کۆلێژی هونەرە جوان کۆلێژی هونەرە جوانەکان بەشی میوزیکە تاوا کردووە باشە چەندە گرنگە هونەرمەند گۆرانی بێش شارەزایی هەبێ لە ئامێرە میوزیکیەکان ئەمە چی بۆ هونەرمەند دابەخشێ وەڵا زۆر پێویستە چکە هونەر دەریایەکە چەندێک تاڵی قوڵ بیتەوە شتی جوانترت دەست دەکەوێت پێویستە ینی هونەرمەند گرنگی بەخۆی بدات و ناشێت تەنها تۆ لەسەر یەک ستایل بەردەوام بیت پێویستە شارەزای ینی میوزیک و ئاوازی شار و شارۆشک و وڵاتەکانی تر بیت ئێستا من خۆم چکە لە ڕۆژهەڵاتێکە ستایلی ڕۆژهەڵاتی ڕۆژهەواییشم خوێندووە زیاتر ئێستا گرنگی دەدەم بە ئۆپێرا ئۆپێرا زۆر باش جامە دوای شارێکشت هەر پێڵیت بێ نامەنێ بەهۆی شارێکی خۆت و شاری گۆرانەکانی تر لە سەرەتای بەرنامەکەوتمان ستان دەوتینە لێگەڕن لە بەرێتی کچەکەمان کێشەی نییە بۆ لەبەرکردن زۆر باشم زۆر باش ئەلمیشم خوێندەوە بەڵام بۆ لەبەرکردن زۆر باش زۆر باشە وڵای منوانی من ئەلمیشم خوێندەوە بۆ لەبەرکردن زۆر خراپ بچینە لای بەرهەمێکی تر فەرموو دووبارە دەنگە خۆش بێت پەنجەی ئێوەش خۆش بێت واندوو نەبن زینوێگیاندەیەکی زۆر تایبەت لە پارتێکی تر بەرە ئۆپێرایی دەنگیشی پێمە بۆ بوارە زۆر گونجاو
گونجاوە زۆر زۆر باشە زینوێکیان تۆ کە خاوەنی ئەم دەنگە خۆشی ئەم بەرە جوانت هەیە هیچ بەرهەمێکی تایبەتی خۆتت هەیە؟ بەرهەمی تایبەت بخۆم نیمە بەڵام بەجگەلەوانەی کە لە کۆنسەرتەکانە بەشداریم کردووە و لەم دوای ئەخیرە لەگەڵ هونەرمەند ئالان قەرەداغی ڕێز و سڵاو خۆشەویستیم هەیە بۆی ڤیدیۆ کلیپێکمان پێکەوە کرد و دوێتێکی جوانمان دروست کرد هیوادارم بە دڵی هەموو لایەک ببێت و خۆم و یەک کە گۆرانی بڵم لە ستایلی کوێنێ بە زمانی سۆرانی چکە من ئەو گۆرانیان دەڵێم وام پێ ئەڵەن کە زیاتر هەستم بۆ گۆرانی کەلهوڕی زیاترە وەکولەوەی کە سۆرانێکە دڵم ئیتر ئەوە یەکەم جارم بوو کە بۆ شێوازە بۆ ئێمە بڵاوێتەوە بڵاو پێش مانگ و نیوێک زۆر زۆر باش خات و زینوێ بڕیارە داوە خۆت یەکلایەکی تۆ بۆ لایەنی هونەری یعنی تاو بڕیارە داوە لە بواری گۆرانی وتن و ئەم بوارای تر تاوا بڕیارم دا بەڕاری کۆتایی بەشمانی ناویست ڕێچکەی ماڵی باو باپیرانم گرتووە ئیتر ئەوان ئێستا چەند کاریگەری هەیە چەند کاریگەری هەیە لە کاریگەری بۆ ماوەی بۆی بمێنێتەوە هونەر بەڵێ کاریگەری زۆر زۆر هەیە چکە ئێمە وەکو ئەوەی کە لە خانەقینین لە کۆمەڵگایەکین چۆن بڵێم دەستی مەزهەب و ینی هەموو باری ئەمینێکی لەسەرە سەختە بۆ ئەوەی کە کچ بتوانێت دەرکەوێت ئێستا من ینی ماوەی چەند ساڵەکە خزمەتەکەم خۆم لاوانی هەر خۆم تاکە کچم کە گۆرانی بڵم کە ینی لە شارێک بەناوی خانەقین کە چەند ڕۆشنبیر و سەقافەتداریشن بەڵام سەختە دەرکەوتن لەوێ بەڵام من ئایلەکەی من خێزانی من پشگیرێکی زۆر زۆر باشی منیان کردووە چونکە بە حکمی ئەوەی کە باوکم هەم ڕۆژنامەنووس بوو و هەمیشە ینی دەستی باڵای هەبووە بۆ ئەوەی کە گەنج پێ بگەێنێت چ لەباری ڕۆژنامەنووسی ڕاگەاندن هونەر میوزیک گۆرانی ئەوە بۆ من زۆر زۆر باش بووە ڕاستە باشە زینوێگیان چۆن ئەتەوێت لە داهاتوو تا زیاتر بۆ نمونە گرنگی بە هونەرەکەت بێ هونەرەکەت بەرەو پێشتر بەری چ پلانێک تەیە بووە؟ وەڵا ئەو ڕۆژگار دەورە بینێ ئێستا تقریبان زیاد لە 3 مانگا بێت بۆ 4 مانگا من تۆزە لە گۆرانی دوور کەوتمەتەوە بەهۆی ئەوەی کە بلۆدێکی زۆر زۆرمان لەسرە چوومەتە ناو ڕاگەاندنەوە خۆم ئامادەکەم ئیتر تۆزەوای لێکردم کە دوور بکەومەوە باشە ینی ئەتێ لە ڕاگەیاندنە زیاتر خۆت بدۆزیتەوە کاتە لە بەڵام لە ڕاگەیاندنە ئامادەکردنی بەرنمەیەکی هونەری زۆر زۆر هاوکارە بێت چێن لای بەرهەمێکی جار هە شعرەکە و پێناڵە من لەبیرم چێن لای بەرهەمێکی تر ئامادەن فەرموون تۆزێ ئاو بخۆم فەرموون
وشای تلافوش میل جاران باوانم ولا نکی فراموش کسانو میم چاوکم ینا وشای تلافوش میل جاران باوانم ولا نکی فراموش ارگیانکم و چاوکم دیدکم ولا نکی فراموش ارگیانکم و چاوکم دیدکم ولا نکی فراموش. یاخوا دەستان خۆش دەستان خۆش بێت. سەبەب پێمە بێ بەرهەمێکمان وانە بەرهەمێک و شارێکمان ماوە بەرهەمێکەڵە گرین بۆ کۆتایی بەڵام با ئێستا بگومان لە پارچە شعرێک بێ شعر چەندێکە شارە نووسی هاتووزن 4 ساڵا بێت 4 ساڵە زۆر باش بە تۆ نەیخوێنیتەوە یعنی بە تۆ نەیخوێنمەوە یعنی مۆسیقاشمان پێویستە لەگەڵە کێشە نابێت هەر میوزیک گۆشمان پێویستە لای کاک هاوکارەوە باشە کەواتە باسە نازانم منە لە خۆش مۆڵە میکۆلەوە چێت پێویستی بە گوێمان لە پارچە مۆسیقاکە و لەگەڵەوە پارچە شعرە شارە باشە فەرموو چاوە گەش بن. منها مپرس و گرمشین تو های ده هیر لیرچین تها سرت تاج و طلا من شیورم وشکا دلا تو شاخ پر لآیمی جیر هواگی آیمی هی آسمان نول جیر قصه شوی لگرمسیر دزگیر ده کورا دزگیر ده هیمان دیر نویا هیمان دلم لید سیر نویا تنشو پری سرده گلید تن خدا لیره نچید تو آموزای مانگو خوری لصد حساره او بری تن خدا لیره نچید لیره نچو داخم نکا رفیق لای آخم نکا دەست خۆش دەستان خۆش دەستان خۆش سپاس ئەهراوەڵەوە زانە تۆنی دەست خۆش بێ کردوتە بە نامیلکێ شتێک لەو بابەتەیان نا بەسەر بۆ خۆت بۆ حەزێکی خۆتە نووسی وڵا دەرفەت نەبووە بەڵام بەتەمام چیرۆکی ژانی خۆم بکەم بە کتێبێک و ئەو شتانەشی تا بنووسم ئێمە ڕۆژێکی نوێ لانەکیان ببورە ڕۆژێکی نوێ زۆر جارەکەین بە دەرفەتێک یان زۆر جار پێشنیارێکین بۆ کۆمەڵە گەنجانێکە لەنێ ئەم پرۆگرامەیەوە زۆر دەرکەوتوون ینی ڕۆژێکی نوێ ئەکرێ بڵێم وەکو پرۆگرامێک زۆر توانا و بەهرەی گەنجی دەرخستووە ئەو کاو بۆ ئێمە جێگەی ئەو فەخر و شانازەیە کە بتوانین ئەو زمینە سازیە بکەین کە گەنجێک بتوانێت لێرە بەهرەکانی خۆی دەربخەوە هەر گەنجێکیش پێی خۆشە ئەمە ماڵی خۆیەتی من هەمیشە وتومە لە هەموو شوێنێکیش ئەڵێم کورسات ماڵی من بووە چونکە دەرگای کورسات بەڕووی مناکە کراوەوە توانمە ئەو بەهرانەی کە هەر هەمووی پیشانی خەڵک بم بەرەو پێشنیاری شەکەین چارزار بۆ یاڵێن هیواداری ئەم شعرانەی خۆ باوازی خۆ بە شعری خۆ دەنگی خۆ ینی بەرهەممان جوێن ئەو کە خۆی ڕۆ دەستێکی باڵای هەیە لە شعر نووسینە هەم ئامێرە میوزیکەکانت زانێ هەم دەیەکی زۆر خۆشە کەواتە توانی تۆ یەکێک لە شعرەکانی خۆت هەڵبژێریت و ئاوازێکی بۆ دانین تو دا پێش خۆ بڵێ شارێکی کەلهورم داناوە بەڵام جاری کاری بەستایلی ئۆپەراییم نەکرە بەم لێرە پارچە ئۆپەرایەک پێش نەزانم کێشەم نیە ئۆپەرا بەڵام ئەترسم باشە تەبەقاتی دەنگت یعنی بەرزە زۆر باشە ئەوە ڕۆژێکی تر بەرنامێکی بۆ داین ئێمە زۆر خۆشحاڵ بنەم ڕۆ لەلام زۆر سپاس گەشتبوون بین بەم دوو هاوکارە خۆشەویستەوە دەستان خۆش بێ ماندوو نەبن سپاس بۆ ئەو دەنگە خۆشە سپاس بۆ ئەوی کە بەیانەکەمانت جوانتر کرد ماندوو نەبی بەرهەمێکت ماوەیە کۆتا بەرهەم
کۆتا کردی بە چواریا کردی بە پێنج ئەمە بڵە پێنجەکە چوارە پێ خۆشویستان پێش بەرنامە کوردمان چەند بەرهەمامەتی خۆیانتان پێنجمان هاڵن دەستان خۆش زۆر دەستە خۆش سواز بۆ تۆ سواز بۆ برادرانی موزیسیانیش کاکە سەفین کاکە ڕۆژ دەست و پەنجەتان خۆش بێ هەر بەردەوام بن و ئەشبێ بەڵێنمان پێ بن هەر بەردەوام بن لەگەڵمانە لە ڕۆژێکی دەستان خۆش بن تا بەرهەم پێشکەش دەکەین و دەست خۆش من بسوتم بانم